وەختی خۆی ئەگەر دوو کەس عاجز بوونە لەسەر عەرزێکی لەسەر چوزانم لەسەر نێوانێکی لەسەر ماڵێکی ئاوا ینی چۆن ئاش دەبوونەوە؟ وەڵایی دوو ئەختیار چوار ئەختیار لەگەر مەلایەکەدا و یان لەگەر کوێخایەکەدا و دەچون دەیان گوت ئاخر چۆن دەبێ ئەوە وابێ دەبێ ئێمە ئەم ماڵانە ئاشت بکەینەوە ئەگە مەوزوعەکەیان لەسەر هەر شتێک بواە بە حەقیانەت مەوزوعەکەیان دادەنا و دەچون دەیان گوت تو نابێت لەم حەدە تێپەرکەی ئەوی دیکە دەبێت لەم حەدە نابێت تێپەرکە. بەهەشتی زەمین کانی سێکانی خرینگەی سۆز و شیعر و گۆرانی کانی قوڕەکەی شینی بەرماڵان هەموو دێنە سەر خەرچی ئێواران. زمانەکەتان تۆزێ لە لوڕی نزیکە لوڕ. بەرێ وایە. لوڕن ئێوە؟ بە خودای ئەمن لەو شتانە نازانم هەر ئەوزام زمانەکەمان تایبەتە. ینی شوانیش ئەکەیت و ئەچیتە مەکتەبێ لە پۆلی چەندی؟ شەشم. باشە مەکتەبەکە خۆشترە یا شوانیەکە؟ وەڵای مەکتەبەکە خۆشترە. ئەمە بەرم بۆ خۆم ئەمە بەرم. نا خۆم گوتی وریای بە وتی نەیدا وتی نەڕۆ نەیدەی بە کەس نا ئەها ئەوە تا خەریکات خوا. جاڵێ سڵقی سێکانی لێنێن بە جوانی داینێن بۆ میوانی بزانم کاک محەممەد تۆ بۆ خۆت کەسێکی سڵق خۆری بەرێ وەڵای دۆرمە خۆری بەڕاستی.